برز دایزان بخیر هاتی سورس دوباره بخیر هاتی بپی قصه سرود احمد اندامی کرای خراوی هیوا عراق باز لو دکاد لماوی یانز دمانگ دا چلو چوار جن تنیا لکرکوک اوی که اشکرا کراو کجراون بدل لو حالتانی که اشکرا نکراو بنهینی و لناو خیزانکان انجام داده دکری رایک باو دست پیبکن که کرکوک بناو چه دابرن راو کن بوت دوزخ بجنا من پێم وایە لە هەر شوێنێک سەقامگیری ئارامی باری ئاسایش ئەمنی سیاسی ئەو شوێنە جێگیر نەبوو توندوتیژیەکان ڕوولە زیاد بوونەکە بەتایبەت ناوچە داپڕێنراوەکان کەرکووکە خانەقینە مەندەلیە بۆ نمونە یەزیدی و شەبەکی دەوری و بەری و مۆسڵ و شەیخان و هەموو ئەمانە ڕووبەڕوو چی بوونەوە ڕووبەڕوو توندوتیژیەکی زۆر بوونەوە ئەمە کاریگەری ئەسڵان کێشمەکێشی سیاسی و ئەمنی و حزبی و لە هەمان کارنەتەوەیە چونکە هەموو ناوچە داپڕێنراوەکان پێک هاتەیەکی فرێنەتەوی فرەئاینە تۆ هەل هەر شوێنێکا فرێنەتەوی فرەئاین تا بوو فرە کەلتوریشت هەیە هەڵبەت پێش پرۆسەی ئازادی باسی 2003 پێش ئەوە ئەم جیاوازیانی کە ئێستا هەیە ئەم توندوتیژیانی کە ئێستا هەیە کەمتر بوون بۆ ئەو کات ژن و ژنخوازی لە نێوان خێزانەکان لە نێوان نەتەوەکان تا ڕادەیەک لە نێوان ئاینەکانیش هەبوو بەڵام لە دوای ئەوە کاریگەری کێشەکانی سیاسەت دابەزیە ناو شەقام دابەزیە ناو خێزانەکان کە هەر گیر و گرفتێک لەناو سیاسەت دروست دەبێت لەناو خێزانەکان لەناو نەتەوەکان دروست دەبێت و بەتایبەت لە ئێستایە کەرکووک یەکێکە لەو شوێنانەی کە من بۆ خۆم کاری دیاکەم ئەو ئامارانە ڕەنگە بەشێکی زۆر کەم بکە ئەلانکراوە ئێمە وەکو ڕێکخراوەکان ئەمان هاتوتە بەردەستمان وەکو ڕاگەیاندر هەندێ جار ئاشکرایە کە ئەم دۆسیانە بەڵام ئەی ئەوانەی لە پشتی پەردە ئاشاردێتەوە ئەی ئەوانەی کە بنکەکانی پۆلیس بە کێشەی کۆمەڵایەتی بە کێشەی خێزانی ئەزانن چونکە لە هەرچی سەرجەم بنکە پۆلیسەکانی کەرکووک ئێمە بۆ خۆمان کە ڕووبەڕووی توندوتیژی بووینەتەوە سەردانی هەر بنکەیەکمان کرد بێت بۆ ئەوەی سکاڵا تۆمار بکەین زین چی رو برو مانه بیتو الی اما کیشی کی خیزانی تو بوده داخل کی راست کمالیت یعنی ام کیشی به کیشی کیشی کی حرمکی نه کمال گان نزنه با کو به کیشی کی خیزانی پیوندی بر جنوب پیاده که اوه به برای خوش که اوه هی ابی خویان چاره سری بکن کوانتا لپش او آمریکا بلا و کریتو دیان آمری تر هیا دیان دست ریجی سکسی هیا دیان کیشی نه خیزانه کن هیا بلام باس نکری اصلا جاری کی اما خومن و کو رخ را و کی خومن کۆمەڵ ئامارمان بەیان کرد ئەنجومەنی پارێزگای کەرکووک دژمان وەستایەوە یعنی کۆنگرێکی ڕۆژنامەوانی کرد کە ئێمە ئیشمان کردووە لەسەر ناشرینکردنی شارەکە هەڵبەتەوە زانیارییەکی تازەیە لە راپۆرتەکان زانیارەکان باسی ئەوە نەکراوە بەڵام ئاوێزان خان بە فەرمانی وەزیری ناوخۆی عێراق ئامارەکان قەدەغەکراوە لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان یعنی ئەگەرچی دیاریکردنی ئامارەکان چارەسەرەکە نییە ڕاستە دیشاندانی نەخۆشی و دەردەکەی لە هەر ناوچێکدا کە بکرێ یعنی چارەسەری نایەنە بەڵام لانی کەم هەنگاوی یەکەمە بۆ ئەوەی کە تۆ شوێنەکان دەستنیشان کەی کە کام شوێنانە زیاتربووی بتوانی ئەو دەستنیشانی کەی لە کوێ بتوانی کار بکەی یعنی کێشەکە لە کوێیە بەڵام چارەسەرەکە دواتریەت ئەم بڕیارانە لە خزمەتی کێدایە و ئەم بڕیارانە بۆچی ئەدرێ لە کاتێکدا دەزانرێت کە ناوچە دابڕێنراوەکان سەر ڕای ئەو هەموو کێشمەکێشمە سیاسیە دۆخیژنیش لەو حاڵەتەدایە ئێمە پەرلەمانێکمان هەیە کە زۆرینەی لە مەذهەبی شیعە پێک هاتووە مەذهەبی شیعە قەنەعەتی تەواویان بە فرەژنی بە هاوسەرگیری پێشوەخت بە کۆمەڵێک پرۆسی هاوسەرگیری کە هاوسەرگیری بەڕسمی نییە بەڵکو کۆمەڵە عادەتی خۆیانە کە هێنایانە ناو کۆمەڵگا هەر قانونێک هەر یاسایەک دەرچێت لە خزمەتی ژنان بێت زەرەرە بوو ئەوان چونکە هەر ئەوانن دوادجار ئەوانن کە تەمسیلی کۆمەڵگایەکەکەن و ئێنەی کۆمەڵگاکە حەز و ویستی خۆیان بڕواتە ڕێوە سەر ڕای هەمبوونی هەموو ئەو ڕێکخراوە نێودەوڵەتیانەی کە لە ناو عێراق کارەکەن و ئێستا تەرکیزی تەواویان لەسەر کەرکووکە ببوورە پێتە بڕم لە بەرەوەی کە بابەتەکە چێ بەسەریە بەڵام مقابل بەوە ئاوێزان خان یعنی ڕەوتێکی تریش هەیە کە بەداخۆکە ئەوە ژەڵێن بەڵام بە سێکسواڵیکردنی بە کاڵاکردنی مینەیە کە لە گەڵ ڕەوتە ئاینیەکە بەداخەوە لە عێراقە ئەویش یعنی کە بڵین لە زێهنیەتی سەرمایەداریە جێگەی بێت و جێگەی بێتەوە ئەویش کاری لەسەرکراوە یعنی تەنها زێهنێتە ئاینی و کۆنە پارێزیەکە نییە بەداخەوە یعنی بە جۆرێکی تریش دووبارە کاڵاکردنی مینە هەیە لە عێراقدا و لەو ناوچانەش لە 2004ەوە بۆ ئێستا دەیان جار پرۆژە یاسای توندوتیژ بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی پێشکەش کراوە تا ئێستا دەنگی لەسەر نەدراوە تا ئێستا نەهی ئەکرێت پێیان وایە کە ئەمە بۆ ناشرینکردنی باوکە بۆ ناشرینکردنی پیاوە لەناو کۆمەڵگە
وبو ازادي كي رها تصورانه كي اكيد زوريني او دنگاني كلنا وبرلماني عراق زوريني او سياستي كي عراق بتروا جهتك عراق همو او د صلاتاني ك لسرو يمون كد صلاتي كي جيرن بو نمونه ولاتي كي وكو ايران ك يمكوتين تجرب شاري اوانو ولاتي كي وكو تركيا همو امانك هاتون ايش لسر اواكن كالتوري تو بصرنا وكالتوري خوان بهن البوي يواش يواش ايش لسر او بكن چون اجاوا دروز بكن خلق سر قال بكن بكومله شتي لا وكيو شتي غورتر لدزدن اما لناو كركوك يعني بس كركوك بكم بان اتمنى تشكان يتر چونك همو او ناو چانه همو بيوندي بيك او هي چونك همو فرنه تو فر عيله همو همو اوشتانش واكاد كشكان زور زياتر بي لو روي هرشتكي سياسي هرشتكي حزبي هرشتكي رنيكي جواز بيتناوا كشكل بوكو ملقا قورة ربيتو هر قضية أمني داعش تيرور كدروس تبيت ليرك يشيكي قورة دروس تبيت بو خيزانا كان چوك جناني إيما ناتوان آزاد بن جناني إيما أصلا آزاديان آزادي كلب شكراو للاي أوان ولكاتيكا تو بياوكاني أوكو ملقايا هيج زرفتكي كار كردن يعنى بيت باري أمني أوشونا ناسا قام جير بيت ئازادی کردنه دا به بو قصه کردن بو را و کردنی کومله شت اما تاثیری بد وسر خزانه کی خو بوستر منالو چکانی خو ک امر جاری کی ترکیه شی کی تر درسته کاته واش زور باشه اوزان خان البته دواتر یم رزت البته برجوان امجی بهندشتي باش کر ک او جنانه شی ک چونته او ناوندانه او یعنی له حکومت له پرلمان نه اتوانی و كاركني كي باج لسر دوزيجن ولا سر او غيرو غرفتاني كجنان العراق دارو برويد ابنو بدنا نشد دابرين راو كان اشكالي لسر كان اما دكري بلين رخني بي بو جنان العراق دا وچون دكري جنان اراست درستا كبرن بو نيشني توندو تيجي وكشتن لبنا وچا من بي موي قزي جنان قزي شي غشتي يعني برسي كي غشتي برسي كي كوملايتي برسي كي جنيه اكري جنو بيو قصي لسر بكات شو كخمي خمي جن خمي بيعيش خمي خزان كمال ويا بلام أو جناني كن نرايت حزب كانك بداخل يا مجني سر بخومانية لنا وسياسته إما بهيوم هل بجاردني أم جاريان لسر ليست حزب كان نبيتك تاكي سر بخوينا ورخرا وكان يش بتوان خلكي تشالا بتوان دور لواقع العراق دور بلام بهيوام يعني هولي او بدين اما لري رخرا ونو دولت كانوا في شاري او دروس كان كسي تشالا كينا ورخرا وكان بتن لو ببن خاون قرار وخاون بريار وخاون بيرو كي جوان بو خدمتي شنان چونك اولنا وكم القايا اكو زرا زرر لهم ويدا او جينجر زور دوري بينيت يعني هر ام كومل جاي كركوكو ناوتش دابران راو كان اگر لا لشوينه كي ارام تربجين او تنتو تيجي دروس نابت كي استحيت كوات جينجي شوينه كاش بارودو خي شوينه كه حمودي بلا زن خان يعني مثلا كر سروي كجن بو قبولي اكا يعني هر دو او جينجي بو هر دو رغز موجوده يعني بو جنيش دوبار لقيراني ابوريا لق هل شوني كي درونيا بلان بو شي بياو يا مس دروازه دبيني ك تندو تيجي بك بو جن قبولي دكا يا مكي شي سيستمي پروردمان هي يا ملي ناو خيزانه ك ككچو كرك بجوازي جورب كين كباك تشك جورب كين متماني خوي لدس بدات كخوي خاوني خويني ابي بياوك خاون داري تيبكات كبياوك برياري لسر بدا جولكاني بامري بياوك بيت كجوراب ترو خيزانه دوتر يما بيرمان نتشت قزيي اوي كرويدا لا موصل روبرو يزيد يو شبكو مسيحي كان بوا مترسي كي زوري دروس كلا سر خلق كيتر يعني اما وايلي هات هر بو نمونه لسنوري كركوك جنانه كي زور او خزانه كي زور او شعرات جيبالم لترسي اوي همان حالات يعني روبرونا بيتوا كبدا خوا قزي شرف لكاوا بجنوا بيوان اهانوي خوان بكوشن لبيناو باراستني او شرفي كايان هيانا ككومل قصة باندويتي بساريانا بويا جنك خلقك يزور اواربو وبپیچوانی او خلکی کی عربی زور هاته و نو شارکا کوردی کی زور اوی جهشت جاری کی تر جنانی کی زور ایشکان یان جهشت یعنی تنانت جن سل اکاتول کار بکا لکرتی تایبتیش ازن خان حالا تا دزاین که اوش کستی سیاسی حکومتی هرم بو که کرکوکی بجهشت و او دوخ سیاسی بجهشت بلا مخو یعنی رابردو من هی سالانی رابردو کرکو لکرکوک دا کرد پیگه کی باشی هبو دیتوانی کاری زور باش بکا بو هوشیار کردنوی اوی استش ایشی هوشیاری اکری استش صدان رخ راو لناو کرکوک هن کارکن استش بلام رخ راو چی اتوانی بکا لکاتی کامن
که همیشه لخدمتی جنان، لپاراستنی قضی جنان، بنبالم قانونیک نبود، هاوکاریان، پشگیری جنان بکات، که وقت جنگ تا آشنا پارز روا، للای من، که لنا و رخراو کی من، که درشو رخراو کی من، قانونیکی رجع پیدریا و که جنب کوچه لس قضی شرف، قانونیکی العراق رجع پیدریا و که فرجنیه بر لنا و شونه که قانونیکی رجع پیدریا و که کشن لخوارت منی هجده سال و زواج بکن، که اما همه پیچوانی کارو استراتژی رخراو کانی کاملی مدنی واتا. ئێمە دژەکان ما زیاتر دژەکانیشمان کێیە ئەو یا ساودە سەڵاتەیە کە تۆ پێت وایە ئەتپارێزێ بەڵام پاراستن نیە هەموو ئەو ژن کوژیە ئەکرێت ڕەنگە خێزانێک زۆر بە لەسەر کێشەیەکی زۆر بەسیت دەستی بردبێ بۆ خێزانەکەی خێزانەکەی کۆی خۆی کوشتبێت بەڵام لەبەرەوەی لە قانونی عێراق غەسل العار هەیە بەوە خۆی پەڕاندۆتەوە کچانێکی زۆر بەداخەوە ئێستا جوانەخانیش باسی ئاوارەکانی کرد هەموو ئاوارانەی هاتوونەتە ئەوێ بۆی ئەرکی بەرپرسیارەتی کچەکەیان لە کۆڵ بێتەوە خەڵەسن کچەکانیان لە تەمەنێکی زۆر مناڵ ئەدەن بەشوو هەر ڕێژەی دەستدرێژی سێکسی لە ناو خێوەتگەکانی ئاوارەکان زۆر زۆر زیادی کردووە ئەمە وای کردووە پیاوێکی سنووری یاسای کوردستانیش بێ لە وێژنێکی پیاوێکی زۆر بە تەمەن بێکچێکی زۆر مناڵ بخوازێ لە سنورە ئەگەر لە ماوەی دوو دەقەیە باسی ئەوە بکەین کە دەکرێت بۆ داهاتوو کورد چی بکە وە ژنان لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان چی بکەن و ئێمە ناشمانەوێت تەنیا خاوەنداری لە ژنانی کورد بکەین دەزانین کە لەوێ ژنانی عەرەبی ژنەتەوە جیاوازەکان ئیتنیکە جیاوازەکان بە هەمان شێوەی ژنانی کورد توند و تیژیان بەرامبەر دەکرێت و توند و تیژی بۆ خۆی جیاوازی نیە بەرامبەر ژنێکی کورد ئەنجام بدرێت یان هەر نەتەوەیەکی تر چۆن دەکرێت ژن لە داهاتوودا ڕێکخراوەکان ژنانی ڕۆشنبیر لە کەرکووک چۆن کار لەسەر ئەمە بکەن ئەبێ ڕێکخراو بە هاوکاری زانکۆکان بە هاوکاری جامیعەکان بە هاوکاری ڕاگەیاندن ڕۆڵێکی زۆر زۆر بێگومان دەسەڵات تۆ ئەمانەت هۆشیار کردەوە دەسەڵات مەجبورە بەوەی هۆشیار بێت چونکە چێن ئەوەی دەسەڵات دروستەکە هەر خەڵکە بەڵام ئەگەر ئێمە خەڵکێکی هۆشیارمان نەبێت ئەوەی کە لەسەرەوە دروستە بێت هەرو خەڵکەیە کە بە هۆشیاریکی کەمەوە چۆتە ئەوێ دروست بە کەواتە ئێمە پێویستمان بەوەیە جارێ بنبڕی ئەو شتانە بکەین ئەو نەخۆشیانە بکەین ئەو شێرپەنجانە بکەین کە لەناو کۆمەڵگا هەیە تەنها دەرزێکی مخەدر نەبین بۆی ئازارەکە کەم بکەینەوە ئێمە پێویستمان بەوەیە نەشتەرگەری بنبڕ بکەین بۆ ئەو کێشانی کە هەیە بۆیە پێویستە هەموو تاکەکان پێویستی بە هەموارکردنەوە و دەرکردنی کۆمەڵی یاساک هەیە کە ئێستا خۆشبەختانە ڕێکخراونە دەوڵەتەکان هاوکارن لەگەڵ ڕێکخراوە لۆکەڵەکان بۆ ئەوەی کۆمەڵی یاسا لە خزمەتی ژنان و لە خزمەتی کۆمەڵگا جێبەجێ بکرێت ئەمەش لە چاوەڕوانیەکی دوور و نزیکە بەڵێ سوپاس بۆ بەڕێز ئاوێزان نووری چالاکوان هاوکات بەرپرسی ڕێکخراوی سەنتەری پەنا لە پارێزگای سوپاس بۆ ئێوە و بۆ وروژاندنی ئەو بابەتە دەستان خۆش بێت چاوەکەم